دوێنێ شەشی دەی 2024 لە درێژەی سەردانەکانی بۆ شاری ڕەواندز ڕێزدار جەنابی مەلا مستەفای بارزانی بەیاوەری شاندی حکوومەت لە دەڤەری سۆران و ڕەواندز سەردانی دوو دەستگای هەستیاری کرد لە شای ڕەواندز ئەویش ئەو دوو دامەزراوەیە یەکەم پەرتوخانەی گشتی و بارەگای کۆمەڵی هونەر وێژەی کوردی لقی ڕەواندز دیارە ئەو دوو دەستگایە تەمەنیان لە 50 ساڵ زیاتر ئەبێ لە شای ڕەواندز یەکیان لە بواری ڕۆشنبیری و ئەوی تریان کۆمەڵەمان لە بواری هونەری کار دەکات لە درێژەی ئەو 50 ساڵە ئەو دوو دەستگایە توانیتیان خزمەتێکی بەرچاو بە خەڵکی ڕەواندز و یان لەسەر ئاستی کوردستان بگەێنن دوێنێ هات بۆ ئێرەمە بە چەند پارچە مۆسیقایەک وەکو گروپی پاشای گەورە پێشوازیمان لێ کرد جەنابیان کە هات ئەو کارە هونەریانەی بینی زۆر دڵخۆش بوو ئێمەش چەند کەم و کوڕیەکمان هەیە کە بۆتە ئاستەنگ لە وەستانی یان کەسبوونی بزاوی هونەری لە شار ڕەواندز خستمانە بەر چاوی جەنابی ئەو ئاستەنگانە ئەوەن کە بینایەکەمان کۆن بووە تەمەنی زۆرە ئێستا شیاوی کار و چاڵاکیەکەمان نییە خاڵی دووەم هیچ میزانەیەکی داهاتێکی ماگانە نییە بۆ ئەوی بتوانین بەردەوام وەکو جاران خولی فێربوونی مۆسیقا بۆ مناڵانی شار ڕەواندز بکەینەوە ئەوە ئاستەنجی دووەم ئاستەنجی سێمیش ئەوەیە کە ناتوانین کۆنسێرت بکەین ناتوانین بەرهەم وەکو جاران تۆمار بکەین بۆ نمونەوە بارگای کۆمەڵەیە جاران ئێرە ستۆدیۆی دەنگ بوو لێرە بەرهەممان تۆمارە کرد بۆ زۆربەی گۆرانی بێژانی شاری ڕەواندز و سۆران و کوردستان لێرە تۆمارمان دەکرد ئێستا ئەو تۆمارگەیەمان یان ئەو ستۆدیەمان دار و خاوە بۆیە ئەو کەرستە و ئامێر و پێداویستەکانی هەمان بوو کۆن بووینە بۆیە ناتوانین ئەو لە ڕووی تۆمارکردنی دەنگ و گۆرانی و سرود و ئەوانە وەکو جاران چالاکی تێدا بنوێنین و چەند وردەکارێشتر بوو گرفتی بۆ دروستکردوینە خستمانە ڕوو جەنابیشان بەڵێنی پێداین کە ئەوەی بتوانێت بۆ شاری ڕەواندز بۆ هونەری ڕەواندز بۆ زیندووکردنەوەی ئەو بزاوە لە شار ڕەواندز کەم تەرخەمینەکە و لێرەدا ئەمەوێت سوپاسی دەستگای زاری کرمانجی بکەم کە زۆر لە مێژە بەدوا داچوون بۆ ئەو کەم و کوڕیان ناکەن ئەو بەدوا داچوونە وای کرد کە هەم لەسەر ئاستی حکوومەت ئەنی بەدوا داچوونی بۆ بکەن هەم لەسەر ئاستی ئەو عزبانەی لە ناوچەی ئێمەنا بێنە دەنگ و بە هەمویان هەو ئاهەنگ بن بۆ ئەوەی بتوانن ئەو بزاوە هونەریە ئەو بزاوە ڕۆشنبیریە وەکو جاران زیندوو بکەنەوە سوپاس بۆ ئێوە.